ئەو وڵاتانی کەوا وڵاتی ڕێین کە تۆ نایێنی کرێخۆری سیرکە سیستمەکەیت یان نەگۆڕاوە. وڵاتانی کەنداو سعودیە، ئیمارات، قەتەر، ئەمانە سیرەکەی نظامەکە و خۆی ماوەتەوە. ئەو وڵاتانی کە گۆڕانکاری تیاڕووداوە ئەو وڵاتانی کەوا وڵاتی ڕێعینی باشە بەزەوە خبرێکی خراپە، یان ئەگەر ئێمە وا بین چاوەڕی گۆڕانکاری نەبین ئەوە یعنی دەلیلی ئەوەیە کە ئەو تەبانە تۆ ئەبێ سیستمەکە تێکشکێنی ئەو کاتە تۆ یعنی مەسەن ئەو سیستەمە ڕێعیە یعنی وا زەختێکی وا دروست کەیت کەەوە ئەم سیستەمی کەەوە دەوڵەتی ڕێعی دروست کردەوە تێکیشکێنیت بۆ ئەوەی کەەوە بتانی گۆڕانکاری تیا دروستکەیت. یعنی تەبان ئەمە وعی جەماوەریش دەوری هەیە، یعنی بۆچی خەڵکەکان هەموو ڕازی بن بە مەعاشێک دوای ملکەچی دەسەڵات بن. ئەگەر تۆ ئیشێکت کرد وات کرد وڵات لەو جۆرە سیستەمە دەوڵەتداریەوە بگۆڕیت بۆ وڵاتێک کە فرەچەشن بێت لە کۆکردنەوەی داهاتەکانە، هەموو داهاتەکان نەگەڕێتەوە بۆ دەسەڵات کە تەحەکوم بە ئێرادەی خەڵکەوەکەن، ئەوە ئەکرێت لەو ڕێگەیەوە یعنی تۆ بێ خەبات کەی لەو پێناوە. یعنی مە هەمومان یعنی مەسەرن یعنی ئەو قەنەعەتەمە لا دروست بووە دەوڵەتی ڕێعی بریتەیە لە جۆرێک لە دەوڵەتی دیکتاتۆری ستەمکار، یعنی وای کردووە یعنی جەڵەوی خەڵکەکەی گردووە بە پارە. یعنی سەر تۆ سیرکە ئەمە ئەمەشە یعنی ئەبێتە هۆکاری ئەوەیەوە جۆری خۆ بۆ نموە ئەگەر باسی هەرێم بکەین لە هەرێم هەڵبژاردن تەحکوومەکە بەوەی چێ ئیداری ئەم وڵاتە دەکە، نەتیجەی ئینتخاباتە زۆری نەو کەمینە دیاری دەکە. جارێ تەمان هەڵبژاردنە یعنی کۆڵە ئیفراغیان کردو لە مەحتەوەکەی مامۆسا ئەوە بکە قسەی زۆر زۆر جوانی کرد. یعنی تۆ ینی ئەگەر لێکی بیتەوە بە حساب ئەمە لە ڕاستیە ئەمەیکەوە ئەم پەرلەمانی دروست کردووە و ئەو حکوومەتی لێوە دروستە بێ و لێوە هەڵا کۆڵێ لە ڕاستیە یعنی ئەو کۆڵێ لاسەنگە بۆ زیاد لە نیوەی خەڵکەکە دەنگی نەداوە. یعنی ڕازی نییە بەم حاڵەتە، بەڵام لەبەرەوەی تۆ هیچ ڕێگەکی تر لەبەر دەمانیە هەڵبژاردنەکە و کۆڵێ شەرعەتی خۆی وەرگرتووە پەرلەمانەکە دروست بووە و حکوومەتیشی لە دوای بەڵام خۆ هەر